ئێمە هیچ تێبینیمان ئەوەیە خەڵکی تورکمان برای ئێمە خوشکی ئێمە ئێمە بە یەکەوە ئەژین ئایندەمان بە یەکەوەیە حزبێک لە ئەشخاص پێکاتوە بەڵام میلەتی تورکمان جێوازە لەگەڵ ئەم شتانە دائیمە بێ ئەمە هەنگاوێکی گەورەیە کە ئێمە ئەینین لەبەرەوە خەڵکی ناحەز هەیە خەڵکی تێکدەر هەیە بەڵام ئێمە گەر میلەتەکەمان بە یەکەوە بێ و پشتی یەکتری بگرین ئەو شتانە تەسیرمان تێناکە و سەرکەوتوون ئێمە تەسەور ناکەین کەرکووک پارێزراوە لە هەموو مەترسیەک پێشمەرگای پارێزێ ئاسایش ئەی پارێزێ پۆلیسی کورد و عەرەب و تورکمان ئەی پارێز کەرکووک تەقریبەن 3 ساڵ و نیوە بودجێی بۆ نەهاتووە